لە نزیک قەیسەری شاری کەرکووک لە کاتی کارکردن لە پرۆژەیەکی خزمەتگوزاریدا شوێنەوارێک دەرکەوتووە کە دەیان گۆزە و کەلوپەلی قوڕینی تێدایە. کارمەندانی بەڕێوەبەرایەتی شوێنەواری کەرکووکیش بۆ لێکۆڵینەوە لە شوێنەکە سەردانی یەو شوێنەیان کرد، بەڵام ئامادە نەبوون هیچ لێدوانێک لەو بارەیەوە بدەن. هاوڵاتیانیش ڕەخنان لە بەڕێوەبەرایەتی شوێنەوار دەگرن بەو هۆی وەک پێویست بەهانەی ئەو شوێنەوارەوە نەهاتوون تا ڕێگری بکەن بۆ ئەوەی لە ناو نەچێ. کەرکووک وەک شارێکی دێرین دەیان شوێنەواری گرنگ و مێژوویی تێدایە و لەگەڵ تێپەڕبوونی زەمەن شوێنەواری زیاتر دەردەکەوێت. لە کاتێکدا فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی شارەوانی سەرقاڵی کارکردن بوون لە پرۆژەیەکی چاکردنی ڕێگاوبان لە بازاری خانخورما نزیک قەیسەری و مزگەوتی منارە نەخشینا شوێنەوارێک دەرکەوت و دەیان کوپە و گۆزەی لەخۆ گرتبوو. لما خبران دا بيما وتيان مشونا نخت شوني خسوف بوها يعني دا بزيوا مش بلدي شاروانين هاتين تشاكي كاين هالما كانوا سير كان امو اسري لي درشو لواتي لو بنو زياتر شتر شتابي بس قوري تياو كتري كوني تياو هاي مي بقر كراو شتاوا غريبي تياو جري تياو غوزي تياو هرمانية يرى لا على وكانا لا شارع صلاح الدين لا منار نخشينا دوای ئەوەی شارەوانی کەرکووک با کارێکی خزمەتگوزاری لەم شوێنەدا دەستی بە کارکردن کرد و هەڵکۆڵینی ئەم شەقامە بۆیان دەرکەوت کەوا لە بن شەقامەکەوە نزیکەی بە دوو مەتر یاخود سێ مەتر کۆمەڵێک شوێنەوار دەرکەوت و لە ناویانە کوپە و گۆزە و شەربە و وا پێدەچێت ئەمە شتی ترشی لەگەڵا بێ. هاوڵاتیان باسیان لە گرنگی شوێنەوار کرد و ڕەخنەشیان لە فەرمانگەی شوێنەواری کەرکووک گرت، چونکە لە کاتی دۆزینەوەی شوێنەوارەکە پێویست بوو خودی بەڕێوەبەری شوێنەوار ئامادە بێت، بەڵام ئامادە نەبوو. بەلەدیاڵیان کە ئەم شتانە لێرەدا ئەوە دەرچوو وا هەزانن ئاسارە، ئەمە ئێرە ئەم زادایە نەبوو، هەموو تاق بوو، تاق خان خورمای پێلێن کەس ناتوە بەزاتن وەکەوە تەسویریان کرد قسەمان کرد ڕۆیشتن. ئەوە دابەزی بوو بلدیات ئەمە قوڵ کرد تر ئەوە دەرچوو تر شورتەکان ناتون تێ ئێمە عاید ئاثەرن تر دووسێک ناوی چی ئەو کوپانەیان برد وتیان بەیانی دێن ئینشاڵا بزانن چیان مەسەلەی ئێرە نانە مدیر ئاثار نەبوو شورتەکانی بوو عاید ئاثار بوون ئەوانەی هاتن ئێرە بەس مدیر ئاثار نەبوو ڕەسمی گرت وتی خۆمان دێن چا شێگەی نازان چۆن تر بەس ئەوانە هات ڕەسمەکەی کردیان بانیات قوڵیان کرد هەرەوەنەیە ئەمە هەموو خانوو یەهودیەکانە هەموو سەردابیتیایە و ینی قەدیم شتتیایە ئاوهی ئەمە من لە بیرم دی ئەمە شوفلی لێیاندا ئەو وەختە لە هەفتاکان ئاثار نەهاتووە بەس ئەحتمال نازان ئەمە چیە لە ژێری شارع بینیا مدیر تازە ئەحتمال ئەو شتە ئاگای لێنی ئاثار موهیمە ئەمە هەموو ماڵ بوو ماڵ یەهودیەکانەیان وت پێیت. تیمی کەناڵی ئاسمانی کەرکووک ویستی بە دواداچوونی زیاتر بکات و لێدوانی بەڕێوەبەری شوێنەواری کەرکووک وەربگرێت، بەڵام ئامادە نەبوو قسە لەسەر دۆزینەوەی شوێنەوارەکە بکات، چونکە بە قسەی خۆی ڕێنمایان لەسەری خۆیانەوە بۆ هاتووە و بەپێی ئەو ڕێنمایانەش ڕێگە نادرێت بە کەناڵەکانی ڕاگەیاندن ڕوونکردنەوە لەسەر شوێنەوار بدرێت، تەنانەت ڕێگەی نەدا دەرەوەی فەرمانگەکەش وێنە بگیرێت. بەڕای هاوڵاتیانی کەرکووک شوێنەوارەکان گرنگی خۆیان هەیە لە شارەکەیاندا و لەسەر ئاستی جیهان شوێنەوار گرنگی تایبەتی پێدەدرێت، بەڵام تاکو ئێستا لەگەڵ دۆزینەوەی ئەم شوێنەوارەدا ئەگەر مێژۆکەی کۆن بێ یاخود نوێ بێ تاکو ئێستا بەڕێوەبەری شوێنەواری نەگەیشتێتە شوێنەکە و بەڕای هاوڵاتیان ئەمە بایخنەدانە بە شوێنەواری کەرکووک و مافی ئەوەیان هەیە کەوا بزانن شوێنەوارەکانی کەرکووک خۆی لە چیا بینێتەوە و لێکۆڵنەوەی زیاتری لەسەر بکرێ و بایخ بە شوێنەوارەکانی کەرکووک بدرێ. حسيب حارس كنال آسماني كركوك راجعين لنا وبيشيك دتواندريه.